کارانی خۆشەویست لەم کاتەتان باش. بازارێکی تر و لەوانەیەکی نوێە بەیەگەگەینەوە بە هیوای ئەوەی سوودی هەبێ بۆ ئێوەی خۆشەویست. وانەی ئەم ڕۆمان وانەیەکە لە بەشی چوارەمی کتێبەکەتان کە ناونیشانەکەی شەپۆلە دەنگیەکانە یان دەنگە. دیارە دەنگ مەبەستمان لەو شەپۆلە میکانیکیانەیە کە درێژڕەون لە سەر چاوە لەراوەکانەوە دەرەچێ ئەگاتە گوێی مرۆڤ ئەبیسترێت. ئەمە ئێمە ئەگەر بە نسبەت مرۆڤەوە قسە بکەین ئەڵێن ئەو شەپۆلە کار میکانیکیە درێژڕەوانەن کە گوێی مرۆڤ ئەتوانێ بیان بیستێ. بەڵام کۆمەڵە شەپۆلی تر هەیە، هەر میکانیکی درێژڕەون گوێی مرۆڤ ناتوانێ بیان بیستێ. بەڵام هەنێ لەو گیاندارانەی کە دەوری یاکە لەگەڵ مرۆڤ ئاژین بە ئاسانی ئەتوانن بیان بیستن. کۆمەڵێکیان لەرەلەریان لە لەرەلەرەکانی شەپۆلی دەنگە بیستراوەکانی لای مرۆڤ زیاترە، پێیان ئەڵێن شەپۆلە سەر و دەنگیەکان. کۆمەڵێکیان لەرەلەرەکانیان لەو لەرەلەرانە کەمترە، پێیان ئەڵێن شەپۆلە خوار دەنگیەکان. ئەمانەوێت لێرە زیاتر تەرکیز بکەینە سەر ئەو شەپۆلە میکانیکیانەی کە گوێی مرۆڤ بتوانێ وەکو دەنگ بیان بیستێ. بەوانە ئەڵێین دەنگ. بۆیە بەندی چوار یەک ناوی شەپۆلە دەنگیەکانە. دیارە وەکو وتمان شەپۆلە دەنگیەکان مەبەستمان لەو شەپۆلە میکانیکیە درێژڕەوانەن، ئەو شەپۆلە میکانیکیە درێژڕەوانەن کە گوێی مرۆڤ ئەتوانێ بیان بیستێت. دەم سەرچاوەی پەیابوونەکەی هەمیشە بوونی تەنێکی لەراوەیە، یعنی بە مانایەکی تر هەرچی دەنگ هەیە لە لەرینەوە پەیابێ. باشە، ئایا هەرچی لەرینەوە هەیە دەنگ پەیاکە؟ بۆ ئەوەی جوابی ئەم قسەیە بینەوە بە نسبەت مرۆڤەوە قسەکەی ئێمە ئەڵێین تەنها ئەو لەرینەوانە ئەتوانن دەنگ دروست بکەن و گوێی مرۆڤ بیان بیستێ کە لەرەلەریان لە بینی 20 هێرتز تا 20 کیلۆ هێرتزایە یا تا 20 هەزار هێرتزایە. ئەمانە گوێی مرۆڤ بە ئاسانی ئەتوانێ بیان بیستێت. بەڵام دیارە توانای مرۆڤیش بۆ بیستنی ئەم دەنگانە ئەکەوێتە سەر کۆمەڵێ هۆکار. لەوانە مەسەلەن تەمەن دەوری هەیە. زۆر جار ئەوەی توای بیستی لەوانەیە نەن کە دیا باپیرە نەتوانێ بیبیستێ، لەبەرەوەی ئەو تەمەنێکی زیاترە لە گوێی هیلاکتر بووە بە مانایەکی تر. یان ئەکەوێتە سەر ڕادەی توشبوونی ئەو زەلامە بە دەنگی بەرزی بێزارکەر، مەسەلەن ئەوانەی دەقاقە بەکارێنن بۆ هەڵکردنی کۆنکرێت و ڕۆژانە دە 15 سەعاتیشی ئەواکەن، بە تەکید توانای بیستنیان کەمترە بێتەوە لە چاو زەلامێکی ئاساییە. بەڵام بە شێوەیەکی ئاسایی گوێی مرۆڤ بتوانێ ئەو دەنگانە ببیستێ. ئەڵێن ئەو دەنگانەی لەرەلەریان لە 20 هێرتز کەمترە، پێیان ئەوترێ شەپۆلی خوارو دەنگ یا خوارو بیستن. ئەوانەی لەرەلەریان لە 20 هێرتز کەمترە، پێیان ئەوترێ شەپۆلی خوارو دەنگ یان شەپۆلی خوارو بیستن. ئەوانەشی کە لەرەلەریان لە 20 هەزار هێرتز زیاترە، پێیان ئەوترێ شەپۆلی سەر و بیستن. ئەوانەی خوارو بیستن کە لەرەلەریان لە 20 هێرتز کەمترە، ئەو گیاندارانەی بیستن کە خاوەنی گوێیەکی گەورە وەکو فیل و ئەو جۆرە بابەتانە. بەڵام ئەوەیان کە لەرەلەریان لە 20 هزار هێرتز زیاترە، ئەمانە
کۆمەڵ گیانناری تر وەکو و ئەسپ و سەگ و شەمشەمەکوێرە و ئەم جۆرەشتانەی کە دەوری یا لەگەڵ ئینسانە ئەژین ئەتوانن بیان بیستن بە ئاسانی. ئەوانەی کە ئێمە پیان ئەڵین دەم و باسی ئەوانەکەین تەنها لێرەیە، تەنها ئەو لەرە لەرە میکانیکیانن کە لەرە لەریانەکەوێتە بینی 20 هێرتز تا 20000 هێرتز. بەڵام لە بەعزێ شوێنە، مەسەلەن بۆ ئەوەی ئاشنات کە بە شەپۆلی سەر و بیستن، سێکە لە لاپەڕەی سا وێنەگرتن بە شەپۆلە سەر و بیستنیەکان، وێنەی کۆرپەلەیەکی پیشاناوی لە ڕۆشنایەک لەسەر بابەتەکەیە لەسکی داکیە بەهۆی چیەوە ئەم وێنەیە گیراوە؟ بەهۆی شەپۆلی سەر و بیستنەوە گیراوە. دیارە ئەم شەپۆلە سەر و بیستنیانە ئەکرێ دوای ڕسمی پێ بگیرێهی ئەو شوێنە ناسکانەی کە ناکرێ بەهۆی تیشکی ئێکسەوە شەپۆڵ وێنەیان پێ بگیرێت. یعنی ئەمانە ئەکرێ بخرێتە، یعنی بگۆڕێ بۆ شەپۆلی کارۆمەگناتیسی و دوایەوە بخرێتە سەر هەنێ فلیم، و ئێمەش بتوانین وەکو شەپۆلی تر هەستیان پێ بکەین. ئێمە وتمان لەم بەشەیە تەنها باز لەو شەپۆلانەکەین کە لەرە لەریان یا کە پێیان ئەڵێین دەم لەرە لەریان لە بینی 20 تا 20000 هێرتزایە. ئەم شەپۆلانە هەمیشە لە سەرچاوەی لەراوەوە پەیا ئەبن. لە بەشی سێ باسی ڕسمێکمان کرد چۆنێتی دروستبوونی شەپۆلەکانی دەنگ لە ژێیەکی لەراوەوە. هەمان قسە بۆ دولکەیەکیش ڕاستە کە دولکەیەک لە ناو هەوایە بلەرێتەوە. هاتو چوونەکانی ئەم دولکەیە زنجیرەیەک پەستاوتن و شاژبوون دروست دەکا بە هەموو لاکانە. ئەم زنجیرە پەستاوتن و شاژبوونانەیە یەن تەأسیرەکەنە سەر گوێی مرۆڤ و پەردەی گوێ ئەلەرێننەوە و ئەکرێ وەکو دەنگ بیان بیستین. نواندنی شەپۆلەکانی دەنگ شەپۆلی درێژڕەون ڕاستە، بەڵام ئەکرێ بە هەمان شێوەی شەپۆلە پانڕەوەکان بە چەماوەی ساین، یعنی تەژەیە تەژێ تەواو بیان نوێنین. بە مەرجێک بزانیت هەموو سەری شەپۆل لە شەپۆلی پانڕەوە بەرامبەر چەقی پەستاوتنی شەپۆلی درێژەوە، و هەموو بنی شەپۆلێکیش بەرامبەر چییە؟ بەرامبەر چەقی شاژبوونەکەیەتی. یعنی ئەگەر ئەمە زنجیرەیە پەستاوتن و شاژبوون بێ، ئەواز شەپۆلەکە کە ئەنوێنین ئەوە سەرە، ئەوە بنە، ئەوە سەرە، ئەوە بێتە بن، ئەوە بێتە سەر، و هەروەها سێکە سەر بەرامبەر پەستاوتنە، بن بەرامبەر شاژبوونە، و بەو شێوەیە. ئەوەی پێوترێت دەنگ بە شێوەیەکی عام سێ سفەتی هەیە. ئەم سفەتانە هەرچەنە ئاوا تەسلیف نەکراوە لە کتێبەکەی ئێوەیە، بەڵام یەکێ لەو سفەتانە پێڵەن پلەی دەنگ، یەکێک لەو سفەتانە پێڵەن بەرزی دەنگ، یەکێکیشیان پێڵەن جۆری دەنگ. ئەگەر ملاحەزە بکەی زمنیان ئەم کتێبەی ئێوە هەر بەندێک لە بەندەکان باسی سفەتێ لە سفەتەکانی شەپۆلەکە. بەندی یەکەمی باسی پلەی دەنگەکە، بەندی دووەمی باسی توندی دەنگەکە یعنی بەرزی، بەندی سێمیش باس لە جۆرێکی ترەکە، باس لە سفەتێکی ترەکە کە پێڵەن جۆری دەنگ. کەین باسی پلەی دەنگەکەین؟ ئەڵێن پێوەری ڕادەی تیژی یان گڕی دەنگێکی بیستراوە. سێکە کە ئەڵێن سیفەتەکانی دەنگ بریتین لەو سێ سیفەتە، مانایەوەیە ئەگەر گوێیەک هەبێ عەیبی نەبێ، گوێیەکی ئەعتیادی هەبێ، ئەتوانێت دوو دەنگ لە یەک جیا بکاتەوە بە مەرجێ لە یەکێ لەو سێ سیفەتەیە لە یەک جیاواز بن. مەسەلەن گوێی ئینسان زۆر بە ئاسانی ئەتوانێت جیاوازی بکا لە نێوان دەنگی ژن و دەنگی پیاوە بەبێ ئەوەی بیان بینی. دیارە دەنگی ژن ناسکترە، دەنگی پیاو گرترە، سەبەبەکە گەڕێتەوە بۆ جیاوازیان لە لەرە لەرە، لەرە لەری دەنگی ژن زیاترە لە لەرە لەری دەنگی پیاو. یان گوێ توانێت جیاوازی بکا لە نێوان دەنگێکی بەرز و دەنگێکی نزمە، ئەوە تا
زلام بهواشي قساكا وعينا زلام بقايم قساكا جاوازي هي لنيوان او دو دنيا بتأكيد كبقايم قساكا دنكي برزا ابيتريان دنكي نزما اجو همو جو ايكي جتواني جاوازي بكا لنيوان او دنانيك كلا سرچاو جاوازا كان او درچون اواتا جاوازي هي لنيوان دنيا منو لنيوان دنيا او ميزايا چون كام دوانا لجوري دنا جاوازا لدو سرچاو جاوازا ودرچون وقوت ما لبند يكما باز لپلي دنيا كين پلي دنيا جالين پيور يكا رادي تيجي يان قري دني بسراو دياريكا رادي قري يان تيجي دني بسراو دياريكا ديارب بي لرالري شابولكان بوري او دنگانه پلکه هم برزه وکو دنگی جن دنگه که ناسکتریاتیشتر درکه او دنگانه پلکه هم نزمه وکو دنگی پیاو پلکه هم نزمتر درکه وید یا یه تجویه دم لبروی شپولا اجویزریت اولا ناوانده که و با ناوانده که تر بای خیرائی ها اکره به همان شوی خیرائی شپول خرائی دنگیش پی ناسب کهین بلین او لادانه که شپوله چی دنگ لیکی کاتا ای بره همیشه اما کاتا یعنی وی اکاتا ایف کارتی لامدا ایف لره لره و لامدا جزانین چیا ازانین دریجی شپوله بپی او پیوندیه اگر لیکی بینوا واحد لکن گری دن یا خرائی دن بنده لسل لرلر و لسل دریجی شپول کچی وانیا گری دن بهیشی وی لسل لرلر که بندنیا بلکو خرائی دن بنده لسل چی وی بنده لسل جوری او ناوانده پیاتی پرده يعني بهش يوي علاقي با افوانيا مثلا قدو دنجي لرلر جاواز جنكو بيايوك هر دوكيان بيك وقصب كان اواز الامي لدوريه كي دياري كلاو لهر دوكيان او بيه دنجي جنكو دنجي بيايوك هر دوكي ليك كاتا اغاني جوي واي بسته احيد علاقي باوانيا لرلر كاميان زياتره ولرلر كاميان كمترا بلام ديارا دنجي بيايوك لواني كمتر ببسته دنجي جنكا كمتر اوه که ایت سر طبیعتی قصه کد نکانی او دوانه یا دنگی جنکه ناسک ترابیستی دنگی او گرتر اوه علاقه بش صفتی کتری دنگه وحد ام خیره ای دنگه وطمان لسه جوری ناونده که بنده و جدولی کشه للاپره صاخ شتی چوار یک سیر که او ناوندهانی دنگیان پیاروه دوخی گازی هیا دوخی رقی هیا دوخی شلی هیا سیر که ای بو براورد پیدالم گوری دنگ لحوایا لسف بسکو پینج پلیسی لیزیا سی ساو چلو شش متر چرکه کچی لآوا لبسکو پینج پلیسی لیزیا لآوی دریایا یا هل لآوا هزار و چوار ساو نو یا هزار و پینج ساو سی متر چرکه و لآسنا اکاتا سرو پینج هزار سیکا گوری دنگ يا خير أيضاً لتنرق كان زيتر لشلكان ولشلكان إيش زيتر لجاز كان ديار هو جريته وبو طبيعتي في كاتني تنا رق كانوا تنس شلكان بمعنى جيتر أجر بيت بلن بوتي خير أيضاً لتنرق كان زيتر وقل شلو جاز كان جواب كيرا وتولى لا بريصا الا چی؟ الا خیرائی کردانوی تنورککانی ماده که رخ گورتره لخیرائی کردانوی تنورککانی ماده که گازی لانجام داو بشوی که گشتی
شپول دنجیکان بناو تنرقکان خیرا ترتی پربن کواتا لیرا اکویت سر چی سر خیرایی کردانوی تنول ککانی ناون دکان پیچه ناو بو گوستنوی او زدنجی که اکویت سریان کواتا اگر پیت بلن بو چی خیرایی دم لرقا زیاتر و گلوانی تر سبب کواتا کردانوی ام تنول کان زیاتر لوانی تر هر وها هر لولا پر ریا موضوعی که تری و روزان و کوا خیر عیدم لحوای همیشه لسد پلی گرمی بنده ها سیر که لخشتی چوار یکا لخشتی چوار یکا هر لحوای لصفر پلی سیلیزی آیاوی تیه لبستو پینج آیاوی تیه لصا آیاوی تیه لصفر سیاسه و سیوی اکا لبستو پینج آبوت سیاسه و تلو شاش لسا پلیسی لزیا بو تا 366 کواتا ام جدولا او من پیشانه یا کوا بزیابونی یا ببرزبونوی پلی گرمی هوا خرائی دنگتیا یا زیا که سببی اوش اگر ریتا و چی اگر ریتا بو اوی هر عینی لا پر ریسا و جوان رونی کردواتا و علاکات پلی گرمی ناوندی که هوا برزبیتا و بری کوتنی تنوککانی گاز زیا کاد اما جوا کرد لپلگن می برزکانه بلاو بونه و شواند نشپول یکا خیره تبه وگ لپلگن می نزمکانه کواته ببرز بونه و پلگن می تنوال که کان زیاتر لرینوان زیاتر بی و خیرهی لرینوان زیاتر بی و جماره بری کوتنکانیان زیاتر بی مادم جماره بری کوتنکانیان زیاتر بی کواته شواند نکا خیره تر اشه بجوز ریتوا اوی ضروره بیزانین لیره همیشه شپو لکانی دن بشیوی بر شپولی گویی بلاو بناو اما جزانین گو دائما سه دوری هی گو دائما سه دوری هی يعني تصوري خوات بكا دانشتوي قراني علي يكي لاي راستا و دانشتوي قويلة دمتا لاي چفا و دابنشي قويلة دمتا لبردمتا و دابنشي قويلة دمتا لبشتا و دابنشي قويلة دمتا اگر بكري لسر و پرسيكي لبا دانشتوي هر قويلة دمتا قادر موجر زميني كبيرا جيرتو و لبا و هر قويلة دمتا كواتا دن يا شفولكاني دن بله راست و چپ با پیش و دعا و سر و خوار و یعنی بشوی سه دوری بلاو بنوا قصد من لسه دوری یعنی با راستی هر سه تورت که ایکس و وای و زید بلاو بنوا بلان بیاره ایمال رسم کردنا لسر لپره چی دو دوری نتوانین رسمی گویه که سه دوری بکشین بایه عادتاً شپولکان به شوی بازنه بازنکانیش برای شپولکان الوینن برای شپولکانیش قصد من لو رویا که همو او تنولکانه اگریت خوی که لخیرائی یکسانن لروی برو لروی آراسته و یعنی او تنولکانه اگریت خوی که همان او زیان هی دیار زور جربو آسان کردن اهینین ام شپولانه بشوی تیشکی گوینه کشین ام تیشکیش همیشه استونه بیل سر بر شپولا تحت کن کواته ایما بی لذهن مانا بی همیشه برای شپول یا همیشه شپولکانی دن بشوی بر شپولی گویی بلاو ابنوا لسه دوریا عزیزان لیره موضوع که تری باس کردوا موضوع که باسی بزندنی سنوری دنکا یا عفو بزندنی دیواری دن دیارا ام بزندنی سنوری دنگه یا ام بزندنی دیواری دنگه دیار ده که تیای ده تنجولا وکان ناچاره بند خیرائیان لخیرائی شپولکانی دن
دنگی خویان زیادر کن. سبب که جدارت او بو اوی اگر تیار زور جار کافره اگر خیرائی که گیشت خیرائی دنگ اوال بردمی زنجیر شپولکانی دنگ یا او برگویانه همو کو ابنو لسر یکتری جوده بن وزایی که امان زور لواکو ابیت او گورانی چی زور سید لپستانی هوای درست دکا اگر بیتو تیارکا با ماوی چی کم با خیرائی بردم با هم بیت تیگو بی با ناچار با خیرائی دنگ ببزینه. یعنی تو سیدی سیر رسمی یاوی تیل رسمی الفا اول رسمی تیاره که با اسمان وفره سی گوشک تیاره که یا بلای چپ افره سیر که لرسمی الفا خیرائی او تیاره کم تره لخیرائی شپو لکانی خوی بای سیره که هیچ شتیکی او تور رو ناشایانی باز بی بلام لرسمی بای خیرائی تیاره که گیشتو تا خیرائی شپو لکانی دن سیر که همو او شپو لگویانی لتیاره که و درچون لسر یکتری جود بون بای همویان برای چی هاو بشیان پیچی ناو اعلوی کاری گری کوا یا کاری سکل او دروز دبه که وزی هموش پولکانی دنگ لو ناو چه تسکیه اترب نوا ام تربو نوی وزا کاری که پستان و پلی گرمی ناو اندکه زور برز بیتا و لاشه تیارکه تحملی ناکا بای فروکوانکه ناچاره به او دیواره یا او خیرائیه ببزینه که بشیوی برش پولکی تخد رسم کرا ولی رسمی بایا زیا کردنی خیرائی لخیرائی دنگ پیلن بزنی دیواری دنگ بخور روزگار کردنه لزیانه کن سید که لرسمی جیما خیرائی تیارکه لخیرائی شپولکانی دنگ زیاتر بوا بایا ایتر برش پول تختکه شیوی که خوچکی ورگتو او لانجام تیارکه علین دیواری دنگی بزن بلام خوی روزگار کرد لوا هرچنه او برش پول خوچکی به هر شوی نکا برواد اکره زیانی پی بگیرنه. عزیزان لیره کتایی من هنه بوانه امرو من یا بوانه امجاره من به هیوای اوی جگهی سودی ایو بید.